ئەمڕۆ هەینی 62هەمین کۆنفرانسی ئاسایشی لە میونشن یان میونخی ئەڵمانیا دەستی پێکرد و لەم کۆنفرانسەدا زیاتر لە 50 سەرۆک و سەرۆکوەزیرانی وڵاتان بەشداری دەکەن ئەمە بێجگە لە شاندی باڵای 115 وڵاتانی جیهان تیمی ئەمریکا بە سەرۆکایەتی وەزیری دەرەوە مارکۆ روبیۆ گەیشتنە ئەڵمانیا بۆ بەشداریکردن لەو کۆنفرانسە مارکۆ روبیۆ پێش ئەوەی دەست بە گەشتەکەی بکات و بەرەو ئەڵمانیا بڕوا باسی لەوە کرد کە وتارێک لەوێ پێشکەش دەکا و هەروەها باسی لەوە کرد کە جیهان گۆڕاوە جیهان بە خێرایی لە بەرچاومان دەگۆڕێت و ئێمەش دەبێت لەگەڵ ئەو گۆڕانەدا بڕۆین و هەروەها گوتی دەبێت ڕۆڵی خۆمان بدۆزینەوە لەم گۆڕانەیە و پێداچوونەوە بە بەوە بکەین کە ڕۆڵمان چی ئەبێت لە داهاتووە و هەروەها ئازیزان بێجگە لە وەزیری دەرەوەی ئەمریکا تیمەکەی ئەمریکا بریتییە لە چەندین کۆنگرێسمانی ئەمریکاش لە ئەڵمانیا دەبن بۆ تاوتوێکردنی بابەتە گرنگە ئاسایشیەکانی جیهان لەو کۆنفرانسە سێ ڕۆژیەدا کە لە ڕۆژی یەکشەممە پانزەی مانگ کۆتایی پێدێت. ئایزان بێجگە لە تیمی ئەمریکا هەروەکو ئاماژەم پێکرد تیمی چەندین وڵاتانی تر لەوێ بەشدارن و شاندی هەرێمی کوردستان بە سەرۆکایەتی سەرۆکی هەرێمی کوردستان نێچیرڤان بارزانیش گەیشتۆتە ئەڵمانیا لە کۆبوونەوەکان بەشداری دەکات و چەندین کۆبوونەوەی لە پەراوێزی ئەو کۆبوونەوانەش ئەنجام دەدا و هەروەها بەپێی چەندین سەرچاوە شاندی باڵای بەڕێوەبەرایەتی خۆسەر ئامادەی ئەو کۆنفرانسە دەبن بە سەرۆکایەتی مەزڵوم عەبدی و ئیلهام ئەحمەد، بەڵام ئەمە لەلایەن بەڕێوەبەرایەتی خۆسەرەوە هەتا ئێستاش پشتڕاست نەکراوەتەوە.